فەرماندەی میحوەری ڕۆژاوای کەرکوکی پێشمەرگە، ناوەڕۆکی ڕێکەوتنێکی نێوانیان لەگەڵ سوپای عێراق و حەشدی شەعبی ئاشکرا دەکات کە بەپێی ڕێکەوتنەکە بە هاوکاری فڕۆکەکانی هاوپەیمانان و بێ بەشداری حەشدی شەعبی هێرش بکەنە سەر گوندی بەشیری باشووری کەرکوک و لە بندەستی داعش دەری بهێنن. لایەنی کوردستانی و جەیشی بەغدا و حەشد لە کەرکوک دانیشتنێک کرا و ئیتفاق کرا کە پێکەوە کارەکە بکرێت ئەو منطقەیە ڕزگار بکرێت لە تیرۆرستانی داعش و حەشد تەدەخول نەکاتن. هەرچەندە وادەی هێرشکردنە سەر گوندی بەشیر نزیک بۆتەوە، کە داعش لەو گوندەوە ناحیەی تازەی کیمیایی باران کرد، بەڵام هێشتا چەکدارەکانی حەشدی شەعبی لە دەوروبەری گوندەکە نەکشاونەتەوە. داعش بە ئەوەل رۆژی یەعنی قوەتی هەر چەندە ئەبی هیچ تەئسیری ناکەی هیچ تەئسیری نیە لان ئەوەنا بێ مەبدەئن بێ عەقدەین ترسنۆکن ئێمە چەند جار تەجربەمان کرد یەعنی چەند جار هجوممان کرد لەسەر ئێمە فاشل بوون یەعنی هەر سەد دەرسەد فاشل بوون حەتا جوسەیان هاوردن لە تازە لە بەشیر ئێمە هجوممان کرد خۆیان ڕای کرد یەعنی کەس نەما لە بەرامبەر ئێمە بەس ئێمە ئەوەنە ئیشتەک بە ناجحیان بوو بەس تەفخیخ یەعنی ئستا ماڵ بێشیر بێشیر ماڵەکان هەموو تەفخیخە ڕێگە هەموو تەفخیخە بەس ئەوەنە ئەتوانن یەعنی بە ئیشەکان ئەوەش ئێمە بە هەندەسەی هەموو بە قوت بوون بە ساحب تەجربە بوون بە ساحب خبرە بوون ئەوەنەش تەئسیر ناکەی لە ئێمە ان شاء اللە. کەمال کەرکوکی ڕەخنەش لە دانیشتوانە تورکمانە شیعەکەی بەشیر دەگرێت بەوەی کە خۆیان هۆکار بوون بۆ دواکەوتنی کۆنترۆڵکردنەوەی گوندەکەیان کە چوونەتە ڕیزەکانی حەشدی شەعبییەوە. هەڵەی گەلێک گەورە لە بەشیر کرا ئەوەیە خەڵکەکەی مەحەلی خۆی بوونە حەشدی شەعبی. ئێ حەشدی شەعبی ئیتر تورکمان بێ، کورد بێ، عەرەب بێ حەشدە. و ئەم حەشدەش تاکو ئیستا هاوپەیمانان تەعامولێکی ڕاستەوخۆ و فەرمیان لەگەڵ نەکردووە، لەبەرئەوە فڕۆکەکانیان بۆ ئەو مەنتقەیە تەوجیه ناکرد، بەکاریان نانارد، ئیلا ئەگەر حاڵەتێک مەنتقەکە زۆر بکەوتبایەتە خەتەرەوە ئەهاتن هەنێ قەسفیان ئەکرد و ئەڕۆشتنەوە، ئەویش دواکەوتنی ئازادکردنی بەشیر ئەو برایانەی ئەوێن کە بوونە حەشد. دەربارەی ڕێکەوتنەکەی نێوان پێشمەرگە و سوپای عێراق بۆ گرتنەوەی گوندی بەشیر، ئەنوەر حەمەئەمینی فەرماندەی هێزە ئاسمانییەکانی عێراق تەنها ئەوەندەی وت کە بەم نزیکانە بەشیر لە بندەستی داعش دەردەهێننەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک.